پێشێلکاری و ڕێگری و جیاوازی و پێنەدانی زانیاری و هەڕەشەکردن بە بەشێک لە ڕۆژنامەنووسانی دەڤەری سۆران کاری ڕۆژنامەوانی لەم دەڤەرە قورس کردووە و ڕۆژنامەنووسانیش لەم هەڵسوکەوتەی دەستەڵات نیگەرانن. بەناوی خوای گەورە، دیارە ئێمە وەکو ڕۆژنامەنووسان لە سنووری هەرچوار قەزای سۆران و چۆمان و ڕواندز و مێرگەسۆر ماوەی چەند ساڵێکە کاری ڕاگەیاندن ئەکەین بەڵام بەداخەوە لە سنووری ئەو چوار قەزایە ڕۆژ بە ڕۆژ پێشێلکاری و ڕێگریکردن لە ڕۆژنامەنووسان بەتایبەتی ئەو ڕۆژنامەنووسانەی کە بە ئۆپزسیۆنی جاران ناسراون ڕێگری و پێشێلکاری بەرامبەریان دەکرێت. لەبەرئەوەی ڕۆژ دوای ڕۆژ سات دوای سات پێشێلکاری و پێنەدانی زانیاری دروست بە ڕۆژنامەنووسان بە تایبەتی ئەو دەزگا و کەناڵانەی کە بە ئاوازی دەسەڵات ناخوێنن ڕوو لە زیادبوونە، ئەمە جگە لەوەی ڕێگری کردن و ئیهانە کردن و هەروەها ڕاوەدوونانی ڕۆژنامەنووسان لەم دەڤەرە بەردەوامی هەیە و دەبینرێت و دەبیسترێت، ئەمەش بەڕاستی سەلمێنەری ئەو ڕاستییە کە ڕەوشی میدیا و ڕاگەیاندن لە سنووری ئەو چوار قەزایە بە شێوەیەکی گشتی بەرەو ئاراستەیەکی خراپ بردووە. دەسەڵات لەم سنوورەیە تەواوی جومگەکانی خستۆتە ژێر دەستی خۆی و تەواو تێکەڵاوی گەندەڵی بووە، بۆیە زۆر جار ئەبینین ڕۆژنامەنووس هێرشی ئەکرێتە سەر، ڕێگری لێ ئەکرێتن، یاخود ئەوەتا مەسەلەن زۆر دایراتی وا هەیە یان یەکەی داری وا هەیە بەڕاستی زانیاریت پێ نادا، بەڵکو زانیاری بە دەزگایەکەدا کەوا بە ئاوازی ئەوانە خوێنێ، زانیاری بە دەزگایەکەدا کەوا سێبەری ئەوانە، بەڵکو خۆی دزێتەوە لە پێدانی زانیاری بۆ ڕۆژنامە بۆ ڕۆژنامەنووس و ڕاگەیاندنانەی کەوا دەنگی ڕاستی و دەنگی ئازادی ئەو میللەتەن. کارگێڕێکی نووسینگەی سۆرانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانیش پشتڕاستی ئەوە دەکاتەوە، لە سنووری قەزای سۆران پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامەنووسان کراوە و ئەمەش وایکردووە ڕۆژنامەنووسان و میدیاکاران نەتوانن ڕووماڵی کارە ڕۆژنامەوانییەکانیان بکەن. لە ڕابردوودا ژمارەیەک پێشێلکاری لە دەڤەری سۆران دژی میدیاکار و ڕۆژنامەنووسان تۆمار کراوە، ئەنجامدانی ئەو پێشێلکاری و ئەو ڕێگرییانە کاریگەری زۆر خراپی کردۆتە سەر ڕەوشی ڕۆژنامەگەری کوردی بەتایبەتی لە دەڤەری سۆران، بوویتە بەربەست لە بەردەم ئەوەی کەوا ڕۆژنامەنووس و میدیاکاران ناتوانن وەکو پێویست ڕووماڵی کارە ڕۆژنامەوانییەکانیان بکەن. ئیشانە یاخود ئەو کارە ڕۆژنامەوانیانەی کەوا ڕۆژنامەنووسانی ئەو دەڤەرە ئەیکەن هیچ سلبیات و هیچ شتێکی وای تێدا نییە کەوا کاریگەری سلبی هەبێت بۆ سەر ئاسایشی نەتەوەیی یاخود ئاشتی کۆمەڵایەتی بخاتە مەترسیەوە. لە ماوەی شەش مانگی سەرەتای ئەمساڵ شەش پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامەنووسان لە سنووری قەزای سۆران تۆمارکراوە و لە نێویشیاندا تیمی کەناڵی ئاسمانی پەیام لە سۆران هاتووە کەوا لە بازگەی بەربزین ڕێگری و هەڕەشەیان لێکراوە لە کاتی ڕووماڵکردنی کاری ڕۆژنامەوانی. بەپێی یاسای ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان، ڕۆژنامەنووس بۆی هەیە زانیاری لە سەرچاوە جیاوازییەکان بەدەست بێنێ کەوا بایەخیان بۆ هاوڵاتیان و بەرژەوەندی گشتی هەبێت، بەڵام ئەوەی تێبینی دەکرێت لە هەرێمی کوردستان ئەوەیە جیاوازی لە نێوان ڕۆژنامەنووسان دەکرێت لە پێدانی زانیاری. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، سۆران.